ئەوانە پێشمەرگەکانی سازمانی خەباتی کوردستانی ئێرانن. ئەوان لە ئامادەباشیدان بۆ ئەوەی ئاسایشی شەشەم کۆنگرەی حزبەکەیان دەپارێزن. کۆنگرەیەک کە زۆر باستیدا دەکرێت و لە هەمووشیان گرنگتر پێداگریە لەسەر دروشمی خودبەختاری لە چوارچێوەی ئێراندا. ئەگەرچی حزبەکانی دیکەی ڕۆژهەڵات باسی فیدراڵی و بگرە سەر بەخۆیش دەکەن، بەڵام سازمانی خەبات پێی وایە دۆخی ئێران و ڕۆژهەڵات ئەو دروشمە دەخوازێت. مووزعی خودمختاری مافێکە کە مافێکی بنچینەی و پێمان وایە بۆ ئەم هەلوو مەرجەی کوردستانی ئێران یەکێکە لە خاڵە باشەکەن. دیارە وەکو سازمانی خەبات پێمان وایە مافی چارەنووز مافێکی بەحەقی خەڵکی کوردستانە. بەڵام بۆ ئەو هەلوو مەرجەی کە لە کوردستانی ئێرانین هەیە خودمختاریمان پێپەسەندە و بۆی ئەو شعارەمانداوە. سازمانی خەبات لە 27 ئابی 1970 لە ڕۆژهەڵاتی کوردستاندا مەزرا. خۆیان بە ڕێکخراوەیەکی نەتەوەیی و ئاینی دەناسان. ڕێبەرەکێشیان مامۆستا سەید جەلالەدین حوسێنی بوو کە پێشتر چالاکی سیاسییان لە نووسینگەی مامۆستا شێخ عیززەتدین حوسێنی دەکرد. ئێستا لە کۆنگرەکەیاندا بڕیارە لە جێگەی بەڕێوەبەری گشتی کۆمیتەیەکی هاوبەش دروست بکرێت و هاوکاتژنانیش داوای بەشی خۆیان دەکەن. خەبات هەمیشە بە پێی ئەو پەیڕۆ پرۆگرام و بە پێی سیاسەتەکانی هەمیشە بیرێکی فراوان و چۆنەڵی تێڕوانینێکی بەربڵاوی بووە و هەمیشەش پێداگری کردووە لەسەر ئازادی ڕادەربڕین و بیر و بۆچوونەکان و ناڵم هیچ حیزبێک بێکەم و کوڕونیە سازمانی خەباتی ژێکێک لەو حیزبانەی کە وەک پێویست بەدەمخواست و داواکانی ژنانەوە نەچووە. زۆر جار هێندێک شل لە چوارچێوەی شێعرا بووە. سازمانی خەبات باگراوندێکی ئیسلامی هەیە. ئێستا خۆیان بە حزبێکی نەتەوەیی دەناسێن و هاوکات هاوپەیمانی شۆڕای مقاومەتی میلی ئێرانن کە سازمانی مجاهدینی خەڵق بەڕێوەی دەبات و داوای خودمختاریش دەکەن. جا لەو سێ ڕۆژەی کۆنگرێدا دەبێت ئەو هەموو پرسە کۆک و ناکۆکە بۆ لایەنگر و ئەندامەکانیان ڕوومکەنەوە و بڕیاری لەسەر بدەن.